سڵاوی خوای گەورەتان لێبێ. خۆشحاڵم لە بەشی دووەمی بەرنامەی پەروەردەی تایبەت لەگەڵ کاک ئازاد لەگەڵتانم کە باس لە کاکە بارز دەکەین و لە بەشی دووەمدا لەم بەرنامەیەدا باس لەوە دەکەین ئۆتیزم لە ئێستادا لە جیهاندا چۆن دەگوزەرێت، چۆن ئامارەکان بەڕێوە دەبردرێن، لە ئێستادا ئامارەکانی ئۆتیزم چۆنن و لایەنە زانستی و خودی ئۆتیزم ئەوەی کە زۆر زۆر زانستیە، ینی دابڕاو بێت لە ئەو وشە بازاڕی و یاخو ئەو کاڵ و کرچێک کە لەم کۆمەڵگایە دەناساندن بۆ ئۆتیزم دەکا. باسی ئەوە دەکەین کە زۆر بە وردی ئۆتیزم خودی خۆی چ شتێکە و چ شتێکن لایەنە زانستیەکانی، یعنی ئەو بابەتانی کە باس دەکرێت هەر هەموو لایەنی زانستی پشت بێبەستووی ناو توێژینەوەکانن. سڵاوی خوای گەورەتان لێبێت. خۆشحاڵم لە بەشی دووەمدا ئاواتەخوازم شتانێک دروست بکەین یاخود تێڕوانینێک دروست بکەین لە دوای ئەم بەرنامەیەوە تێڕوانینی کۆمەڵ خەڵک گۆڕێ سەبارەت بە ئۆتیزم. چونکە من خودی خۆم یەکێکم لەو کەسانی کە بەردەوام ئیش لەسەر ئەوە دەکەم کە دەڵێن هۆشیاری، بەڵام هۆشیاری بە شێوازە ڕاست و دروستەکەی. هۆشیاری بۆ واتایی کە بەردەوام گوتومە ئۆتیزم بۆ واتا نایە کە بەس بگیریا بە شت بشکێنێ بەس هات و هاوار کە ئەزیەتی خۆی بدا گاز لە خەڵکی بگرێ پاڵ پێوە بنێ، ئەوە ناسازی ئەو ژینگەیە کە تێیدا دەژی ئەو گرفتە دروست دەکات. نا، ئۆتیزم ئەگەر بە تێڕوانینە زانستیەکەیەوە، ئەگەر لە پێکهاتەی مێشکەوە هەتاوەکو تەواوی لایەنی هەستەوەری و لایەنەکانی لێک بدەیەوە، جوان جوان شی بکەیەوە، ورد ورد لە بەشەکانی بڕوانی، بە واتای جیاوازی دێت. جا ئایا ئەم جیاوازی لە چیەوە سەری گرتووە؟ زۆر سوپاس بۆ دەرفەتە. ئێمە باسی لەو بەشە باسی هەندێک ئامار دەکەین، باسی نەخشەی ئۆتیزمیش دەکەین. چونکە تۆ بە هەر کێشەک یاخود هەر پڕۆژەیەک یا هەر گۆڕانکاریەک کە دێتە بەردەمت ئەگەر نەتوانی نەخشەسازیەکەی چۆنە، دەستپێکردنی چۆنە و هۆکارەکان و پەرچەکردار و چارەسەرەکانی چۆنە بێگومان ناتەواویەک دروست دەبێت. بۆ نمونە ئێمە باسی ئامارێک دەکەین ناوەندی کۆنتڕۆڵی خۆپاراستنی نەخۆشیەکان CDC ئەمریکی کە لە ساڵی 1946 دامەزراوە، تەمەنی 80 ساڵە، لە 2024 بودجەکەی 9 ملیار و 200 ملیۆن دۆلار بووە کە ئەو دەزگایە، ئەو ناوەندە ئامارەکانی جیهانین باوەڕپێکراون و زۆر وردیشن. لە ئامارێکی کە لە ساڵی 2000 کراوە بۆ 2023، دوو ساڵ جارێک ئاماری تازە دەخاتە ڕوو دەربارەی ئۆتیزم. لە ساڵی 2000 ئامارەکان لە CDC ئەمریکی ئاماژە بەوە دەکەن لە هەر 150 منداڵێک یەک منداڵ ئۆتیزمە. بەڵام بە تێپەڕبوونی کات لە دوای 23 ساڵ ئەو ئامارە هەڵکشانێکی زۆر سەرسوڕهێنەر و سەیری بەخۆیوە دیوە، لە 36 منداڵ منداڵێک ئۆتیزم. بزانە ئەو جیاوازیەی لە ماوەی 23 ساڵ. بۆیە هۆکارەکان ئەوەی کە هۆکارەکان تا ئێستا دەستنیشان کراون هۆکاری ژینگەیی، هۆکاری خۆراک، هۆکاری تەندروستی، هەموو ئەو هۆکارانە وا دەکەن کاریگەری لەسەر ڕیتمی کارکردنی جینەکان دروست بێ ئەو منداڵە بە ئۆتیزم لەدایک بێ. بەڵام ئەوەی کە هەیە بەداخەوە لە کوردستانی ئێمە هەموو ئەو ڕێکخراو و کۆمەڵە و ئەو شوێنانەی یاخود ئەو دەزگا فەرمیانەی کە هەن نەیانتوانیوە بە هۆکاری ئەو پەرتوبڵاوی یاخود ئەو ناشارەزایی کە هەیە یاخود ئەو تەوژمە خێرایە کە لێرەش هەیە نەیانتوانیوە ئامارێکی ورد دەست بخەن. بۆیە ئێمە لە دوو مانگی ڕابردوو من ئامارێکم وەرگرت ئاماری لەسەر لەدایکبوون لە لەواری وەزارەتی تەندروستی عێراقی کە بەشی لەدایکبوونی ئی کوردستانیشی تێدایە بۆم دەرکەوتووە ئەو ئامارە ئەو ڕێژەی کە دەرمانهێناوە لە ماوەی 10 ساڵی ڕابردوو 2015 بۆ 2025 ملیۆنێک و 722,733 منداڵ لەدایک بوون. ئەگەر ئێمە ئەو ئامارە بۆ نموونە ئەگەر کوردستانی خۆمان پێوانە بکەین لە ماوەی ئەو 10 ساڵە بە نزیکترین ئامار کە کەلتوریان، تا ڕادەیەک ئایینیان، خواردنیان، پەیوەندیە کۆمەڵایەتیەکان لە ئێمە نزیکن، QBRI قەتەڕی ئامارێکی هەیە لە 2019 وە دەڵێ لە هەر 87 منداڵ منداڵێک ئۆتیزمە. ئەگەر ئێمە ئەو ڕێژەی خۆمان بەوە پێوانە بکەین دەردەکەوێت کە ئێمە لە کوردستان لە ماوەی ئەو 10 ساڵە نزیکەی 19,800 منداڵ دەتوانین بڵێن بۆ 20,000 منداڵ لە کوردستانیش بە پێی ئەو گۆڕانکاری و ئەو تەوژمە خێرای ئۆتیزم دەتوانین بڵێین ئۆتیزمن، بەڵام کێشەکە لە چیدایە؟ تا ئێستا لە نێو کۆمەڵگای ئێمە دایک قوربانی یەکەمی ئۆتیزمە، دایک قوربان یەکەمی پرسی ئۆتیزمە، یانی دایکەکە هەوڵ دەدا بۆی لە تانە تەشەر و زمانی دراوسێکان و خزمەکان و کەسەکان خۆی لادا، ناتوانێت دان بۆی دابنێت کە منداڵەکەی ئۆتیزمە، لە کاتێکدا لە ڕووی بایۆلۆژییەوە 100% پەیوەندی بە باوک هەیە، هیچ پەیوەندی بە دایک بۆ نیە. نا نەخێر، ئەوە پەیوەندی بە قەڵغانی کڕۆمۆسۆمی هەیە XX و XY. ئەوە زۆر بابەتێکی وردە. دایک هیچ پەیوەندی تێدا نیە، دایک قوربانی یەکەمە لەوەی کە بەریەککەوتنێکی زۆری لەگەڵ منداڵ هەیە و ئازار و ئەشکەنجەیەکی زۆری هەیە، لە کاتێکدا لە ڕووی بایلۆژیەوە پەیوەندی بەوە نیە، بەڵام دەکرێت لە ڕووی پەروەردەی خێزانی یاخود بەهۆی ئەو سیستەمەی کە لە خێزانیان نەتوانێ بەرگری لێ بکە منداڵەکە دوور خاتەوە لە شاشەکان یاخود پەیوەندی کۆمەڵایەتی لەگەڵ بەهێزکە یاخود سیستەمی خواردن و خەوی ڕێک بێ، دەکرێ ئەو منداڵانە ئەو سیستەمەی ژیان ببێتە هۆی چالاکبوونی ئەو جینانەی کە ئامادەییان تێدایە بۆ لادانی جینەکان بۆ ئەوەی ببێ بە ئۆتیزم. یعنی ئەوە ویستم ڕاستی کەمەوە دایکان قوربانیەکەمن دایکان ئێوە پەیوەندیتان بە ئۆتیزم وە نییە لە ڕووی بایلۆژیەوە دەکرێت هەندێک بارودۆخی وەکو باسمان کرد کۆمەڵایەتی ببێتە هۆکار. لە لایەکی دیکە ئێمە ئەگەر باسی دەستنیشانکردن بکەین کە کارەساتێکی زۆر گەورەی بەسەر ئێمە هێنا لە ساڵی 90 دواترین وەشانی یاخود سیستەمی ICD ڕێکخراوی تەندروستی جیهانی بە کۆدی 10 دەستنیشانی کردووە کە منداڵانی ئۆتیزم لەگەڵ گرفتە دەروونیەکان پێوانە و دەستنیشان دەکرێن، بەڵام لە ساڵی 2019 لە نوێترین وەشان یاخود update کردنەوەی ئەو سیستەمە منداڵی ئۆتیزم لە گرفتە دەروونیەکان دەرهێنراوە وەکو شڵەژانی دەماری مامەڵەی لەگەڵ دەکرێت، وەکو کەم ئەندام دەرهێنراوە وەکو پێداویستی تایبەت مامەڵەی لەگەڵ دەکرێت. زۆر باشە. ئەو شتانە زۆر زۆر گرینگە بۆ هەموو لایەک ڕوون بێت، چونکە ئێستاکە پێوانەی دەستنیشانکردن و هەر لەو سیستەمە ڕێکخراوی تەندروستی جیهانی کە 194 من وڵات ئەندامن تێیدا دەڵێت دەبێت دەستنیشانکردنی منداڵی ئۆتیزم بەپێی ستانداردە جیهانی و تەکنەلۆژیای زیرەک بێت، چونکە دەکرێ منداڵەکە لە بارودۆخێکی نالەبار بیبێ بەر لیژنە کاردانەوەی خراپی هەبێ، یاخود چاوی پزیشکەکە لەو کاتەدا ڕێک نەبێ منداڵەکە مۆری مەئفەلی لێ بدرێ و بکرێ بە ئۆتیزم. لە ئێستادا بەداخەوە لە کوردستانی ئێمە لە زۆربەی وڵاتەکان بە تێستی ساڵی نۆهەت پێوانەی منداڵەکان دەکەن. زۆر باشە. جا کات کەمێکەی مامۆستا یانی بۆ نمونە منداڵەکەی لەوانەیە بە مەودای چەند ساعتێک لەناو ئۆتۆمبێلدا بێ بەڵێ چووە لە لیژنە ئینجا چاوەڕێی کردووە هەتاوەکو سەرەی دێ ئێمە هەمووی نائارامیە بۆ بۆ کەسێکی بۆ ئاسایی من و تێگەیشتووە. تۆ بەڵێ وانە بەڵێ بشچێ لە لیژنەکە بە سێ دەقە و چوار دەقە و پێنج دەقە یەکسەر بڕیار دەکە ئەمە ئۆتیزمانی بەڵێ. بە جدی شتەکان نیگەرانی من پێشترش لە ڕێگەی بەرنامەیەکەوە کتومە یانی لیژنەکان نیگەرانێکیان دروست کردووە ئەمانیش دیسان لانەیە هۆکارێک بن ڕێگایەک بن بۆی کە دووبارە خێزان نائومێد بێتەوە ینی ئەنجەکانە زۆرجار دەڵێن کاکە بڕیاردان لەوەی کە منداڵ ئۆتیزم یاخود فلان و فلان حاڵەتی خاوەن پێداویستی تایبەتی هەیە ینی بڕیارێکی زۆر قورسە وردی دەوێ کاتێکی زۆر زۆری دەوێ بۆی بە ڕاستی و دروستی دەستنیشانکردنەکە بکرێت. ئەگەر توێژینەوەیەکی دیکەت بۆ باس کەم بۆ بەڕێزان و بۆ لایەنی پسپۆڕی و لایەنی فەرمیش کە من لە ڕێگەی نووسراوێکەوە ئاڕاستەی فەرمانگەی ڕێکخراوە ناحکومییەکان کە ڕاستەخۆ سەر بە ئەنجومەنی وەزیرانە و هەروەها ئاڕاستەی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتیشمان کردووە کە دەڵێین ئەو تێستانە یاخود ئەو دەستنیشانکردنانەی کە ئێستا لێرە دەگوزەرێ بە پێوەرە زانستیەکان مامەڵەی لەگەڵ ناکرێت بەهایەکی نیە بۆ لە دواترین بە هەمان شێوە ئەو CDC ئەمریکی توێژینەوەیەکی هەیە لە 2023 بە هاوکاری لەگەڵ زانایانی هارڤارد و کامبرج توێژینەوە لەسەر 2 ملیۆن و 500 هەزار منداڵ کراوە دەرکەوتووە کە لە سەتا 62 ئەو منداڵانەی ئۆتیزم ئاستی ژیریان ئاسایی یان سەرووی ئاساییە منداڵیان تێدایە تێست کراوە ئاستی ژیری سەتا 140 ە یانی خۆی لە خۆیدا داهێنەرێکە زانایەکە وەکو وەکو بیل گەیتس وەکو ئیلۆن ماسک وەکو لیۆناردۆ داڤینشی وەکو ئەدیسۆن وەکو نیکۆلا تێسلا ئەوانە هەر هەمووی لە جۆری وەکو ئەو توێژینەوانە باسی دەکەن ئۆتیزم بوون لە جۆری ئەسپێرگەر لەبەرئەوەی ئاستی ژیریان زۆر بەرزترە لە زۆربەی ئەو منداڵانەی کە ئۆتیزمن بەهۆی وایەرکێشیانەوە توانای تەرکیز بوون و ئەو پەیوەندیە خێرایانەی کە لە ناو مێشکی لە ناو خودی مێشکی خۆیان ڕوودەن زۆر دەتوانن بە شێوازێکی سیستەماتیک و ورد پێوانەی ئەو شتانەی دەوروبەری بکە بەڵام ئێمە بەهۆی ئەو دەستنیشانکردنە کە من دەڵێم منداڵەکەی من ئەوە تێستەکەم پێیە بە کۆدی 644 لە دووی دووی 2022 کە دەڵێ لیژنەیەکی پسپۆڕی دانیشتووە منداڵەکەی من 100 لە سەدە بەڵام من نەوەستام لەسەرەوە چووم. تێستێکی IQ یم بۆ کرد دەرچوو ئاستی لە 188. کەواتە کێشەی ژیری نییە. ئەوە وام لێ دەکا کە من دەست لە منداڵەکەم بەرنەدەم لەوەرەوەی منداڵەکە ئاستی ژیری تەواوە. هەندێک کێشەی بایلۆژی هەیە کە دەتوانی چارەسەری بکەی. شتێکی دیکە کە زۆر گرنگە باسی ئەو ئەو بارودۆخی ئۆتیزممان کرد، ئەو توێژینەوانەمان کرد. ئۆتیزم کاردانەوەیە. بەڵێ. کاردانەوەیە، خۆی کاردانەوەی تێکچوونی ڕتمی کارکردنی ئەو جینانەیە کە بەپێی توێژینەوەکان دەڵێ بەهۆی ئەو جەنگانەی کە لە گۆی زەوی ڕوودەدا و ئەو ناوچانەی کە شەڕی لێ ڕوودەدا چەکی بایلۆژی بەکاردێ، چەکی کیمیایی بەکاردێ، ئەو هۆڕمۆن و دەرمانانەی کە بۆ سەوزەکان و میوەکان و خواردن، جیناتی خواردن گۆڕانکاری بەسەردا دێ لە ڕێی خاکەوە، قورسترین ئەو ژەهرانەی قوڕقشم و ئەلەمنیۆم و زیو ئەوانە هەمووی لە ڕێی خاکەوە، لە ڕێی ئاو و خۆراکەوە جارێکی دی دەچێتە جەستەی ئەو منداڵانەوە. بە هۆی ئەو ژینگەشی کە منداڵ هەیە ئامادەیی تێدایە بۆ لادانی جینەکان، ئەو ژەهرانە وا دەکا منداڵەکە لە دواتر ئۆتیزم دەرچێ. دواتریش لە زۆربەی ئەو پسپۆڕانە یانی لەگەڵ ڕێزم دەستی ماندووبوونیان دەکوشین، بەڵام دەستیان بۆ تێکچوونی سیستەمی بایلۆژی نەبردووە کە ئەوە زانستە. توێژینەوەیەکمان هەیە زانکۆی ئەریزۆنا کردوویەتی کە لە ڕێی پڕۆفیسۆر جیمس دەنیزەوە بزانم جیمس ناوێکی ناوەکەم بە تەواوی بیر نیە توێژینەوەیەکی کردو لە 2027 تا 2017 تاکو 2019 پێمان دەڵێ ئۆتیزم هەموو ئەو منداڵانی ئۆتیزم سەتانەوەتی کێشەی سیستەمی مایکرۆبایۆمی تێکچوونی سیستەمی ڕیخۆڵەیان هەیە بەکتریا سوودبەخش و زیانبەخشەکان باڵانسیان تێکدەچێت بۆیە لە ماوەی ئەو دوو ساڵە چاودێری کردن تەنها بە ڕێکخستنەوەی ئەو سیستەمە 45% نیشانەکانی ئۆتیزمیان لەسەر نەما. بۆچی وای لێدێ منداڵی ئۆتیزم بەپێی ئەو توێژینەوانەی هەیە ڕیخۆڵە باریکە یاخود ڕیخۆڵەکانی منداڵی ئۆتیزم توانای هەزمکردنی چەند پێکهاتەیەکی هەیە کە لە ناو خودی گەنم هەیە پێی دەگوترێ گلۆتین و لە ناو شیر هەیە بەروبوومی شیرەمەنیەکان پێی دەگوترێ کازین لەگەڵ شەکر ئەوانە وا دەکەن لە کۆتایەکەی نەتوانێ هەڵیمژێ. بەکتریایەک هەیە پێی دەگوترێ کاندیدا کە لە ناو ڕیخۆڵەی سەتا نەوەتی منداڵانی ئۆتیزمەوە توێژینەوەی و سەلمێنراوە کە وا دەکا ئەو بەکتریا زیانبەخشانە لە کۆتاییدا تەفاعول دەکەن گازێکی دیکە دروست دەبێ پێی دەگۆترێ ئیتانۆڵ لە دوایە گۆڕانکاریی دیکەی بەسەردا دێت دەبێتە مۆرفین. گازۆمۆرفین، گلۆتۆمۆرفین، ئەو منداڵە لە سوڕێکی بەردەوامی ژەهراوی بوون و سەرخۆشبوونی جەستەی خۆیدایە. زۆر باشە. ئەوە توێژینەوەیە. بەڵێ. لەگەڵ ئەوەش تا ئێستا یەنی ئێمە لایەنە لایەنە زانستیەکەی یەنی تەنها کار لەسەر ڕەفتار دەکرێت، کار لەسەر هۆکارەکە ناکرێت. زۆر باشە باست کرد بە زمانێکی سادە بۆی خێزانەکان تێبگەن. هەندێک مادە هەیە بۆ نموونە لە ناو گەنمدا و لە ناو شیرەمەنی. بەڵێ. ئەمانە کاتەوە دوا ئەو دوانە ینی ئەو مادانە خراپن بۆ منداڵی ئۆتیزم. کاریگەریی زۆر خراپ. زانست سەلماندوویەتی کە ئەوانە منداڵەکە ژەهراوی دەکەن. زۆر باشە ئیدی قەتعکردن یاخود تەعویزکردنەوەی لێدابڕانی ئەو پێکهاتانە تەعویزکردنەوەی بە خۆراک کە زۆر زۆر ئاسانە. بەڵێ تۆ گەنم ڕاگرە هەموو بەروبوومەکانی گەنم ڕاگرە. گۆشتەمەنی وەنیە؟ گۆشتەمەنی شتەکە جێ کاتە یەک کێشەی نیە. پەتاتە دەخوا کێشەی نیە، برنجی دەخوا کێشەی نیە، سەوزەکان و میوەکان دەخوا کێشەی نیە، بەڵام هەوڵدە سەوزە شیرنەکانیش لە بیدایەتی لە سەرەتاکان دوای گۆڕانکاری بەسەردا دێ ئەو منداڵە ئەوە زانست سەلماندوێتی مێشک و جەستەی ئەو منداڵە لە ژێر هەوکردنێکی بەردەوامی سیستەمی بەرگری خۆیدایە بەڵێ. ناتوانێ وزە بەرهەم بێنێ، ناتوانێ بتبینێ، ناتوانێ وەڵامت بداتەوە، ناتوانێ بەریەکەوتنت، ناتوانێ سەیری چاوت بکات چونکە وزەی نیە. ئێمە بەس لەسەر ئەوە دەکەین، یانی کار لەسەر کاردانەوە دەکرێت، کار لەسەر هۆکارەکان ناکرێت. ئەگەر لە دواتر هەر هەر خێزانێک کە دەیهەوێ منداڵەکەی باش بێ، تەنها بە ڕێکخستنی ژیانی، هەتا ڕاددەیەکی زۆر کاریگەری شەپۆلی ئەنتەرنێت و وایفای و تەلەفۆن کاریگەریی زۆر خراپی. ئێستا من ئەو ئەو شتەی باس دەکەم زۆربەی خێزانی ئۆتیزم نازانن هۆکارەکەی چیە، وا دەزانن منداڵەکە لاسارێنەوە. کاتێک کە تۆ لە ماڵی خۆتی مۆبایلێکت بۆ دێ، تەلەفۆنێکت بۆ دێ، تەلەفۆنێکی ئاسایت بۆ دێ، منداڵەکەت دەست دەکا بە ژاوەژاو و هەڵا و هۆسەیەک، یان دەیەوێ تەلەفۆنەکەت لێ وەربگرێ، یان تەلەفۆنەکەت لێ داخە. هۆکارەکەی چیە؟ منداڵەکە لاسار نیە. ئەو ئەو زەبزەبەی، ئەو شەبەکەی کە لە موبایلەکەوە ئەکتیڤ دەبێ، کاریگەری لەسەر شەبەکەی، لەسەر کارەباییاتی مێشکی منداڵەکە دروست دەکا، منداڵەکە پەرچەکرداری بۆ دروست دەبێ. لەبەر ئەو ژاوەژاوە هەوڵ دەدا. جاری وا ناتوانێت شوێنەکە بگۆڕێ. ئەگەر دیقەت بدەی جەنابت تەلەفۆنت بۆ من کرد. بەڵێ. پێم گوتی چی؟ وابوو. وتم بارزم لەگەڵە جارێ ناتوانم. زۆر زۆر تەواو. یەکسەر جەوی تێک چوو. بەڵێ. هەموو منداڵێک بۆ ئەوەی هەموو دایک و باوکان بزانن. ئەوەی بەس تەنها ئەو ڕێنمایە بەس بۆ خێزان منداڵی ئۆتیزم یان منداڵان بە گشتی؟ بۆ هەموو منداڵێک. باش. ئێمە لە بەشێکی دیکە باسی ئەوە دەکەین. باش. کە چۆن لە ڕێی پرۆشورێکەوە دەمانەوێت بگات دەست هەموو خێزانێکی کە لە سەرەتا یەکەم ڕۆژی منداڵەکەی لە دایک دەبێت چی لەگەڵ بکات لە دواتر منداڵەکەی نەک هەر نابێت بە ئۆتیزم دەبێت بە مرۆڤێکی زۆر سەرکەوتوو عەقڵ. مامۆستا باسی توێژینەوەکانمان کرد کتێب یەکەمین هۆکار یاخو بەرپرسیارێتی ئەوەی کە منداڵێک دیاری بکرێ ئۆتیزمە باوک لێ بەرپرسەوە نیە؟ ینی خودی دایک لە ڕووی بایۆلۆژیەوە. لە ڕووی بایۆلۆژیەکە بەڵێ، بەڵێ بەڵێ کەواتە ئۆتیزم پێش پێش ئەوەیە پێش ئەوەیە کە لە ناو سکی دایکیدا خوڵقابێ. ئەوە شتێکی دیکە هەیە باش لەسەر با لەسەر ئەوەش بزانم چکە من توێژینەوەیەک بەر گوێم کەوت تەبان گروپاتمان هەیە مامۆستایەک لایەنی زانستیشی زۆر باش ئاماژە بە کردی ئێستاکانە ئاماژە بۆ کراوە ئێمە دەڵێین بۆ نمونە ئۆتیزم لە ناو سکی دایکیدا منداڵەکە کە خوڵقا ئۆتیزم باشە دەکرێت. بەڵام کوتی باشە کوتی توێژینەوەی تازە هەیە ئاماژە بۆی کردووە کە هێلکەی دایک یاخو سپێرمی باوکەکە لەوانەیە هۆکار بێ، یانی پێش ئەوەی کە پیتێنرا بێت هێلکەکە هۆکار بێ بۆی کە منداڵەکە ئۆتیزم دەربچێت. ئەو توێژینەوانەی کە بەرچاوی من کەوتووە پیاو ئەو ڕۆژەی کە لەدایک دەبێ و لە قۆناغی باڵق بوونی لە ڕۆژی باڵق بوونی تاوەکو دەگاتە تەمەنی 40 ساڵی لە هەر 22 ڕۆژ جارێک دابەشبوونی خانە لە ڕێی سپێرمیەکانەوە دروست دەبێ. نوێ دەبێتەوە یانی؟ دروست دەبێ دابەش دەبێ دابەش دەبێ وەکو ئەوەی تۆ وەرەقەیەک ئیستنساخ کەی داینێی ئەو وەرەقەی ئیستنساخە جارێکی کە داینێوە ئیستنساخەکەی دانێوە کاتێکی دەزانی لە لە ژمارەی یەکەم و هەزارەم گۆڕانکاری بەسەر کۆد و نووسین و ئەوەکانی هاتووە پێکهاتەکەی هاتووە لە تەمەنی باڵغ بوونی تا دەگاتە تەمەنی 40 ساڵی 610 جار دابەشبوونی خانە ڕوودەدە لە ڕێ سپێرمی کە هەر 22 ڕۆژ جارێک ئەو دابەشبوونە ڕوودەدا بەڵام لە ئافرەت 22 جار ئەو دابەشبوونە ڕووی داوە لە ناو سکی داچی کە کە کرۆمۆسۆمەکە تازە دەستی پێکردووە وەکو ئەوەی ئەو توێژینەوەی باس دەکەن یانی ئەگەر جاری وای ئەو توێژینەوانەشی کە باس دەکەن ئەگەر باوکی من ژەهراوی بووبێ یاخود تەمەنی گەورە بووبێ کاردانەوەی لەسەر منداڵەکەی من دەکات ئەگەر جەستەی من ژەهراوی بووبێ کێشەی کرۆمۆسۆمی و کێشەی جیناتم بۆ دروست بێ لەوانە نییە جاری وایە لە منداڵەکەی من دروست بێتەوە دەچێتە منداڵەکەی دیکە جاری دی واش هەیە بەهۆی ژینگەی ناتەندروستی دایکەکە لە کاتی لە دایک بوون زۆر جاری وایە ئێستا توێژینەوە هەیە دەڵێ کاتێک کە دایکەکە هەست پێ ناکات لە کاتی دووگیان بوونی کێشە لە سیستەمی هۆڕمۆنی هەیە غوددەکانی کێشەی بۆ دروست بووە کێشە لە سیستەمی هەوکردنی جەستەی هەیە بە هەموو شێوەیەک کێشەی خوێنی هەیە کێشەی تەندروستی هەیە ئەوانە وا دەکەن ئەو جینانە چالاک بن لە کاتی دروست بوونی ئەو منداڵەدا. جاری واش هەیە توێژینەوەیە کە منداڵەکە لە دایک بووە لە دوای لە دایک بوونی هیچ کێشەی نەبووە بە هۆی بەرکەوتنی شاشەکان کە blue light ی هەیە تیشکی شینی هەیە یاخود تووشبوونی بە زەرتک ڕێژەیەکی زۆر بەرز یاخود بە هەوکردنێکی قورس یان ژەهراویبوون بەو ماددە قورسە ژەهراویانە قوڕقوشم و ئەلەمنیۆم و زیو ئەوانە ئەو منداڵە ئەو جینانەی کە پەیوەستن بە ئۆتیزم active دەبێت منداڵەکە وەکو ئۆتیزم دەردەکەوێت. زۆر باشە کەواتەوە لە ڕووی جیناتەوە. ئەوەی کە ئێمە بەرچاومان کەوتووە لە ئەوەی بەرچاو کەوتووە لە ڕووی توێژینەوەکانەوە شتی تازەی تێدا بوو بۆ من یانی زانیاری تازەی تێدا بوو مامۆستا گەر پرسیارێکشکە بکەم خودی ئۆتیزم ینی کاتە باسمان کرد کە وڵاتی ئیماراتمان بە نمونە وەربگرین وایە ینی ئەو ئامارانەی کە لە هەرێمی کوردستاندا دەگوزەرێن لەگەڵ ئەگەر بەراوردێکی بکەین بە پێوی کە نزیکترین وڵاتمە لێمانەوە ئیمارات بووە ئاماژمان پێکرد 14 بۆ 15 هەزار ینی بە پێی ئەوەی بێ بەس بە پێی ئەو ڕێژەی لە دایک بوونە بێ زیاتر زیاتر لە چوار ئەمە ئەمە باسی دە ساڵ دەکەین ئەگەر ئاماری QBRI قەتەری لەگەڵ خۆمان پێوانە بکەین و لێکی بدەینەوە 19 ملیۆن و 19 هەزار و 870 قسوور منداڵ ئۆتیزمە. لەو ملیۆن و 700 هەزارێ. لەو ملیۆن؟ بەڵێ بەڵێ. کاتە ڕێژەکە زۆر زۆرە مامۆستا. بەڵێ ڕێژەکە زۆرە بەڵام دەکرێت لە هەر وڵاتێک بۆ وڵاتێک ئێستا جیاواز. لە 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 وڵاتی قەتەر ئەو توێژینەوانەی کراوە زۆرینەیان پەیوەندی بە کۆمە بە بە خێزانیەوەیە کێشەکان خێزانین خزم و کەس و نزیکەکان ئامادەکاری جینیان هەیە کە لە دواتردا منداڵەکە دەبێتە ئۆتیزم بەڵام لە هەمووشی گرنگتر ئەوەیە کە زانست ئێستا ئەوەمان پێ دەڵێت چۆن ئەو جینانە چالاک دەبن و منداڵەکە دەبێتە ئۆتیزم، بە هەمان شێوە. دەتوانین لە ڕێی ڕێکخستنی سیستەمی بایلۆژی و ژیان و ژینگەی ئەو منداڵە و خۆراکی دەتوانێ ئەو جینانە بگوژێنێ و منداڵەکە ئاسایی بکەی. هەر زۆر باشە یانی ئەوە شتێکی لە بابەتێکی زۆر قورسەوە وردە وردە ڕۆتین ڕۆتین زۆر زۆر نیان دەتوانێت بەرزی ئێمە نمونەیە کە ڕێژەکەی 100% بوو لە بە کۆدی 644 بە پێی ئەو هەڵسەنگاندن و دەستنیشانکردنەی کە فەرمانگەی تەندروستی هەولێر لە ڕێی لیژنەکانی بۆی کردووە لە دواتر هیچ قسەی نەدەکرد و وەڵامدانەوەی نەبوو و جوابی نەبوو، ئێستا ئەوەی کە بەخۆتان دیتتان گۆڕانکاریەکە یانی ڕێڕەوی چاکبوونەوەی وەرگرتووە نەک ئێستا باش بووە زۆر باش بووە بەڵام ڕێڕەوی چاککردنەوەی توانیومانە ئێمە وەکو خۆمان وەکو خێزان یانی ڕۆڵی دایکی بەرچاو بگرین دایکی زۆر هەوڵی لەگەڵ داوە منیش بە هەمان شێوە هەوڵمان داوە ئەو زانستانەی کە هەیە بەدواداچوونی بکەین هێناومانە لەسەر منداڵەکەی خۆمان جێبەجێمان کردووە، سەیر دەکەین کاریگەریی زۆر و گۆڕانکاریی زۆر گەورە دروست بووە، کەواتە هەموو توێژینەوەکانیش ئاماژە بەوە دەکەن مادەم هۆکارەکان دیارە، دەتوانی چارەسەرەکانیش تا ڕادەیەکی زۆر باش، بەڵام لەوانەیە مەودایەکی ئەوەی نییە کە تووشی هەوکردنێکی ئۆرگانی بی تۆ بە ڕێی هەندێک چارەسەری پزیشکی چای بکەی، مەودایەکی لەوانەیە دووری بوێ. ئارامییەکی زۆریشی دەوێ. بەڵێ بەڵێ ئارامیک و هێزێکی باشی دەوێ و بەردەوام بی لەگەڵی دەتوانی گۆڕانکاری دروست بکەی. زۆر باش باسی بارز بکەین. بەڵێ. زمانی ئینگلیزی زۆر باشە وایە؟ بەڵێ. هەر قسەکردن مامۆستا؟ قسەکردن لە ڕێگەی چیە یانی گوێ بوونە لە بەهۆی شاشەوە فێربوونەکە؟ ڕۆڵی ئەو سەنتەرانەش بە هەند وەربگرین باشە یانی کاریگەریان هەبووە و کاریگەریشیان بێگومان هەیە بەڵام ئەگەر بە ڕێڕەوێکی زانستی و ئەکادیمی نێودەوڵەتی کار بکەن ئامانجەکان جوانتر دەپێکرێ و نەتیجەکان خێراتر و گەورەتر و جوانتر دەبن. ئەوان کارێکی خۆیان لەگەڵ کردوون، هەوڵیان داوە فێری بکەن، ئەوەشی کە بەشی دووەمی بووە لە ماڵێ لەگەڵ داشی، داشی زۆر یارمەتی داوە هاوکاری کردووە. زمانی ئینگلیزی زۆر بە باشی دەتوانێ بخوێنێتەوە، دەتوانێ بنووسێ، پیتەکان هەمووی دەزانێ، خوێندنەوەی کوردی دەتوانێ بنووسێ، هەموو پیتەکان دەناسێ، هەموو ئاڵایەک لەسەر ڕووی زەوی هەر شکل و شێوە و ڕەنگێک بێ، دەزانی ئی چی وڵاتێک. ئەوە زۆر باشە. وڵاتی وا هەیە کە ئێمە هەر گوێمان لێ نەبووە ئەوە دەزانی ئاڵایەکەی پێ بەبێ ئەوەی مامۆستا ئەوەی یانی هیچ کاتێک هەبووە گوێی لە ڤیدیۆ شتی وا گرت بێ کە سەیری وێنەی مارسێ و کردووە. ئەو بە وێنە بەڵێ توانێتەوە ئاڵا سەیری شارەکە. وێنەکانی کردووە لە یوتیوب یان لە شاشەکان ئەو توانیتی ئەوە یانی کە باس دەکرێ هەر منداڵێک توانایەکی هەیە ناوەندی زمان لە ناو منداڵی ئۆتیزم بەڵێ. سیستەم و وێنەیە. سیستەم و وێنە. سیستەم و وێنەیە. باش. ئەوەی کە منداڵ بە ئێستا زۆر زۆر خەڵک هەیە تەبعەن ئەوە ڕێنمایی زۆر جوان هەیە کە ئەو دایکانەی تا ئێستا گیرۆدەن بەدەست ئەوەی کە منداڵەکانیان ناتوانن ئەوە سیستەمی توالێت و چوونە سەر ئاو و پاکردنەوانیان بکەن توێژینەوەیە کە دەتوانێت لە ڕێی وێنە زۆر بە باشی ئەگە ئاستەکەی زۆر گەورەش بێ منداڵەکە زۆر خراپیش بێ دەتوانێت فێری کەی لە ڕێ ئەو پرۆگرامی تێکست. بەڵێ بەڵێ ئەو ئەو بەرنامانەی کە هەیە تۆ هەموو سەرە سەعاتێک بە هۆ و بێ هۆ دەیبەی ڕاست. بە هۆ و بێ هۆ کاتێکی بە دەزانێ ئەو ڕۆتیناتە وەکو ئەوەی وەردەگرێ ئەو کاتێک کە پێویستی بێ بە خۆی دەتوانێ ئەو شتانە جێبەجێ بکە کە قورسترین لایەنی ئۆتیزم لە ناو ئەو خێزانانە ئەو هۆکارەیە. زۆر باش مامۆستا هیچ شتێک ماوە لەم بەشەدا ئاماژەی پێ بکەین؟ دەستخۆشیتان لێ دەکەم وەڵایی ئەوە زانیاریەکان گەلە گەلێک زۆرن. زۆرن. پرسی ئۆتیزم پرسێکی زۆر زۆر گەورەیە زۆر جیهانیە ئەوەی زۆر گرینگە من دەمەوێ ئەلێرەوە پەیامێک بۆ هەموو ئەو خەڵکانەی کە لە مەجالی لە بواری ئۆتیزم کار دەکەن وەکو پەروەردە وەکو ڕێکخراو وەکو دەزگا وەکو نێوەندی زانستی وەکو نێوەندی بڕیاردان هیچ کاریگەریەکی ئایدۆلۆژیا و حزبی نەکەوتە سەرتان لۆ کارکردن لەسەر پرسی ئۆتیزم. بەداخەوە هەر شەرم. لەبەرئەوە ئا لەبەرئەوە پرسی ئۆتیزم پرسێکی مرۆییە، پرسێکی ویژدانیە، پرسێکی کۆمەڵایەتیە. منداڵێکی ئۆتیزم کە خێزانێک منداڵێکی ئۆتیزمی هەبوو، ئەو خێزانە لە ڕووی پەروەردەییەوە، لە ڕووی خێزانیەوە، لە ڕووی ئابووریەوە داڕماوە، تووشی داڕمان بووە. لەبەرئەوەی منداڵێکی ئۆتیزم بە تەنیا ئەو تێچووەی کە مانگانە هەیەتی بەسە بەرامبەر بە پێنج ئەندامی دیکەی خێزان کە پێویستیەتی بۆ سەنتەرەکەی، بۆ خواردنەکانی، بۆ هاموشو، بۆ هەموو شتێک. بۆیە واز لە ئەو بارودۆخە بهێنرێ، واز لە ململانێ بهێنرێ. تۆ ئەگەر دەتوانی بەردێکی باش لەسەر بەردێک دانێی بۆ ئۆتیزم، هەوڵ بدە ڕامەوەستە. بەس با کاریگەری شەخسی، ئەنانی، بەرژەوەندی تایبەت لەسەرت نەبێ. لەبەرئەوەی ئەو پرسە زۆر گرنگە، تۆ دەتوانی تەنها بە وشەیەک ڕێنماییەکی خێزانێکی ئۆتیزم بە جوانی وا بکەی ئەو خێزانە داهاتووی گۆڕانکاری بەسەردا بێ. کۆمەڵێک ناخۆشی دیکە هەیە کە لەسەر خێزانی ئۆتیزم ئەندامە ساغەکانیانە کە زۆر جار لە پرۆسە کۆمەڵایەتیەکانی زەواجی کێشەیان بۆ دروست دەبێ، خەڵکی دیکە بەریەککەوتنیان لەگەڵ ناکەن، ژن و ژنخوازی و. تێکەڵاوبوونیان لەگەڵ ناکەن لە ترسی ئۆتیزم کە تا ئێستاکە ڕۆشنبیری کۆمەڵایەتی یاخود هۆشیاری کۆمەڵایەتی لەسەر ئۆتیزم لە ئاستێکی زۆر خراپدایە. خەڵک هۆشیار نییە کە ئۆتیزم چییە و شتێکی دیکەش کە زۆر گرنگە. بەڵێ. ئۆتیزم لەبەر هەموو دەرگایەکە. بەرز، نزم، دەوڵەمەند، هەژار، بەرپرس، خزمەتگوزار، هیچ کەسێک پارێزراو نییە. ژینگەی ماڵەکەت، ژینگەی تەندروستی جەستەی خۆت و بارودۆخەکە نالەبار بوو، چاوەڕێ بکە منداڵێکی ئۆتیزم میوانێکی ناوەختت بێ. ڕاستە. بۆیە دەبێ کاری لەسەر بکەی و هۆشیار بیەوە ئەو پرسە بە پرسی خەڵکی دیکە نەزانی، بە تایبەتی ئەوانەی کە لە دەزگاکانی بڕیاردان و لە ناوەندەکانن. پێی وا نەبێ کە ئەو لە ساترێکە لە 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 لایەنێکە، ئەو خەڵکەی دی لە لایەنێکە. هەموومان تێکەڵاوین، ئەوەی ئیمڕۆ لەوە، بەیانی بۆی هەیە لە من بێ، لە منداڵەکەم بێ، لە خوشکەکەم بێ، لە کچەکەم بێ، لە برایەکەم بێ، هیچ کەس پارێزراو نیە. خەڵک هەیە منداڵی ئۆتیزمی هەیە، حاکمە، خەڵک هەیە پرۆفیسۆرە، خەڵک هەیە ملیاردێری ئەو کوردستانەیە کە ناوی هەیە، خەڵک هەیە لە بەرزترین پلەی حزبی و نزمترین پلەی کۆمەڵایەتیدایە منداڵی ئۆتیزمی. کەواتە هیچ کەسێک پارێزراو نیە. ئەوەیە کە هەموومان بە چاوێکی زۆر گرنگ ئەگەر بۆ خەڵکی دیکە و بۆ وڵاتی دیکە پرسەکان تەندروستی مرۆیی بن، بۆ ئێمە پرسێکی نەتەوەییشە. چونکە ئەو بارودۆخە سیاسی کە لە دەوروبەرمان دەگونجێ کۆمەڵێک شتی دیکە هەیە، بەڵام دەرفەت نما لەو بەشەی. ئینشەڵا گەر جارێکی دیکە ئەو بە دانیشتنەکە ئینشەڵا. دەستان خۆش بێ ئوستاز بێڕێز. خوا سەلامەتتان کا. کاتێکی خوش. لەم بەشەدا ئاماژەمان بۆ کرد تەواوی قسەکانی مامۆستا دەتوانین لە یەک دێڕدا کورت بکەینەوە تەنها هەبوونی هۆشیاری پەیوەندی بۆ ئەو خێزانانەوە نییە کە منداڵێکی ئۆتیزم لە خێزانەکەیدا هەیە هەر تاکێکی ئەم کۆمەڵگا بەرپرسیارتیەوەی هەیە کە سەبارەت بە ئۆتیزم خودی ئۆتیزم زانستەکەی ئۆتیزم زانیاری هەبێت. لە بەشی سێیەمدا ئاماژە بە ئەو ڕێکخراوە دەکەین کە مامۆستا دایمەزراندووە و وردەکاریەکانی ناو ڕێکخراوی ئاوا کە ڕێکخراوێکە سەبارەت بە منداڵانی ئۆتیزم دامەزراوە وردەکاری زیاتر دەخەینە ڕوو دەخوازم بۆ بەشی سێیەمیش لەگەڵمانا بن سپاس بۆ میوانە بەڕێزەکەم سپاس بۆ هاوکارانم سپاس بۆ ئێوەی بینەر تا بەشی سێیەم لەگەڵتاندا دەبم شاد و بەختەوەر بن خواتان لەگەڵ.